سوای خواتان لێ خۆشەویستان دەست دەکەین بەوانەی توارم و کۆتایی لە باسی بەرهەمهێنانی وزەی کارەبا لە ڕێگە تیشکی خۆرەوە. لەم وانەیەدا باس لە بەرهەمهێنانی وزەی کارەبا دەکەین بە سوودوەرگرتن لە گەرمایی تیشکی خۆر. هەروەک لەوانەکانی ڕابردوو باس لە بەرهەمهێنانی وزەی کارەبامان کرد بە سوودوەرگرتن لە تیشکی خۆر. تکایە سەبسکرایبی چەنەڵەکەمان لەبیر نەچێ و لایکی ڤیدیۆکەمان بکە ئەگەر بەڵغت بوو. گەرمایە خۆر دەتواندرێ سوودی لێوەربگیرێ بۆ وزەی کارەبا و گەرمی. سیستەمی گەرمایە خۆردا دوو زۆرمان هەیە، ئەوانیش ئەکتیڤ و پاسیڤن. لە پاسیڤدا سوود وەردەگیرێ لە خانووی شوشە وەک گرین گلاس، و سیستەمی ئەکتیڤ سیستەمێکی مکانیکیە دەتواندرێ کارەبای بەرهەم بهێنێ. و بەرزترین پلەی گەرما لە گەرمایە وزەی خۆر بەدی دەکرێت لە CSP، و CSP پێویستی بە شوێنێکی زۆر و خۆرێکی باشی پێویستە، و یەک لە لایەنە باشەکانی ئەوەیە بریتێ لە وزەیەکی پاکە و دووبارەوە بووە. وام جۆرە پیشتازیە لە بواری بەرهەمهێنانی وزەی کارەبادا ژمارێکی کەمی هەیە لە جیهاندا، و تەکنۆلۆجیاکی سادەیە بۆ بەرهەمهێنانی بەرهەمی زیاتری کارەبا. پێویستی بە ئاوێنەیەکی زیاتر و تیشکی خۆری زیاتر و ڕووبەرێکی زیاترە تا و کارلانەی باشتری هەبێ بۆ بەرهەمهێنانی وزەی کارەبادا، و لە شەواندا کار ناکات. بەهۆی ئەوەی ئەم جۆرە سیستەما پیشەسازی بەرهەمهێنانی کارەبایە پێویستی بە تیشکی خۆرە بۆ ئەوەی بەرە وزەی کارەبا بەرهەبێنێ، و پێویستی بە تۆڕێکی گونجاوی گواستنەوەی کارەبا هەیە بۆ نێوشار و دەوروبەری. بەڵام تەختەی خۆری باشەکەی لەو زیاترە لەبەر ئەوەی ڕاستەوخۆ وزەکە دابەخشێت ئەو شوێنەی کەرەی دامەزرەوە. بە خراپی CSP پێویستە لە بیابانەکان یاخود شوێنی دوورەپەرێزی شارەکان بێ، و کاتێک تۆڕباین هەڵمەموشەکە بەکاردێنێ ئاواکە بەپێی کات کەم دەکات و پێویستی بە ئاو دەبێتەوە. و بۆ گواستنەوەی وزەی بەرهەمهێنراو بۆ شوێنی دوور زەحمەتە دەبێتەوە هۆی بەفرۆچوونی وزە. لە کۆتاییدا بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا لە وزەی تیشکی خۆرەوە پێویستی بە هۆشیاری و پارەیەکی زۆر هەیە بۆ دروستکردنی ئەم جۆرە پیشەسازیە. جۆرەکانی CSP بریتین لە پارابۆلیک تەفرس، لینیەر، سنترال ڕسیڤەر کە زۆر جار بەتاوەڕ ناسراوە لەگەڵ پارابۆلیک دیشس. ئەم چوار جۆرە هەمان ئامانجیان هەیە لە بەرهەمهێنانی وزەی کارەبا، ئەوەیش بە سوودوەرگرتن لە گەرمایی خۆر. بەڵام شێوازی بەرهەمهێنانی وزەکەیان جیاوازە، یاخود دەتوانین بڵێن شێوازی گۆڕینی ئاو بۆ هەڵمی وشە بۆ سوڕاندنی تۆڕباین جیاوازە. جۆری یەکەمان بریتیە لە سنترال ڕسیڤەر کە زۆر جار بەتاوەڕ ناسراوە. ئەم جۆرەیان لە چەند بەشێك پێکدێ. بەشەکانی بریتین لە ئاوێنە، تاوەرێکی برن، تانکێکی گەورە، ئاو، تۆڕباین و تانکێک پارێزەری گەرمی بێ، و سردکەرەوە بۆ ئەوەی هەڵمەموشکەکە بگەڕێنێتەوە بۆ ئاو، هەروەها ماتۆڕێک. و شێوازی کارکردنی ئەم جۆرە سیستەما بریتیە لە شکانەوەی تیشکی خۆر و ئاراستەکردنی بۆ تاوەرەکە و گۆڕینی ئاو بۆ هەڵمێکی وشک، پاشان گواستنەوەی بۆ تانکێک کە پارێزەری گەرمیە، و پاشان بۆ هۆی پەمپێکەوە دەبێتە هۆی سوڕاندنی تۆڕباین و بەرهەمهێنانی وزەی کارەبا. دواتر هەموو مشکەکە دەگواستێتەوە نێو سردکەرەوەیەک، و پاشان دەبێتە هۆی گۆڕانی دۆخی هەڵمەکە بۆ ئاو. دواتر دەگەڕێتەوە نێو تانکی تاوەرەکە و دووبارە دەبێتەوە هۆی بۆ هەڵمبوون و پاشان گواستنەوەی بۆ تۆڕباین، و پاشان دووبارە بەرهەمهێنانی وزەی کارەبا. سەرجەم سیستەمەکانی CSP بەم شێوازە کار دەکەن. تەنها جۆری دانانی ئاوێنە و شێوازی تانکەکەیان جیاوازە.